ئەم دەڕاسەیە بەرهەمی گەنمی ئەمساڵی جوتیاران دەچنێتەوە. بەرهەمێک هێشتا چارەنووسی ڕوون نییە، ئایا دەبێتە نان و قەرەبووی ماندووبوونی ساڵێکی خێزانەکان، یان دەبێتە ئاهێکی تر لەناو دڵی جوتیاران؟ دوای وەرزێک لە چاوەڕوانی، ئێستا کاتی دروێنەیە. لەگەڵ دەنگی دەڕاسەکە، دەنگی نیگەرانی جوتیارانیش بەرز دەبێتەوە. نیگەرانن لە وەرنەگرتنی تەواوی بەرهەمەکانیان و نزمیی نرخی کڕین لە لایەکی تر. سەد دۆنم عەرز مەسەلەن مەرەشەم هەیە پانزە تەن گەنمم لێ وەرەگری ئایا ئایا ئەنتاجی سەد دۆنم بەراو پانزە تەنە ئەمە هەناهەقیەکی زۆرە جا حکومەتی هەرێم نە ئەمەتە جواب فەلاحەکان جواب بکا جوتیارەکان جواب بکا بڵێ ئێوە عایدی مەرکەزین و مەرکەزی شتێکمان بۆ بکا نە ئەمەتە خۆی بتوانێ ئیشێک بکا ئێمە لە بەینی حکومەتی هەرێم و مەرکەزیە ڕاستی زەرەرمەندەکە جوتیارە. وێڕای گرانبوونی تێچووی کشتوکاڵ، بەڵام بەغداد ئامادە نییە تەواوی بەرهەمی جوتیارانی هەرێم وەربگرێت، بۆیە دەڵێن ناچارن ڕێژەیەکی زۆر لە گەنمەکانیان هەرزان فرۆش بکەن. ئەمە لە کاتێکدایە تەواوی پارەی ساڵانی ڕابردوویان هێشتا وەرنەگرتووە. ناچارم هەرزان فرۆشی بکەم و لەناوی بدەم گەنمەکەم. تەموحی ئەوەم هەبوو ئیمساڵ گەنم بدەم بە 600 بەس ئەوەتا دامە بە 310 و 330 و لای زۆرەکەی 340 ئەکا لە پای ئەوەیش ئەوە پارەیش ناکا گەنمەکە ساڵان بنەتۆیان ئەدا پێمان کی سەمادیان ئەدا پێمان ئەوانەیش نەماوە هیچ لێ نەماوە نەوەڵا هیچ خزمەتی جوتیار ناکەن. کێشەی فرۆشتنی گەنم چەندین ساڵە لە نێوان هەرێم و بەغداد وەک گرێیەکی نەکراوە ماوەتەوە. جوتیارانی هەرێم دەڵێن، ئەو گەنمەی بەغداد لێیان وەردەگرێت، زۆر کەمترە لە بەرهەمی جوتیارانی بەغداد و باشوری عێراق، سەرەڕای ئەوەی نرخی وەرگرتنی تەنێک گەنم، کەمترە لە نرخی گەنمی جوتیارانی عێراق. ئەمە 39 ساڵە من لە بواری دەڕاسایش ئەکەم و خۆم هەم وەکو جوتیار هەم وەکو خاوەن دەڕاسە ساڵی وەکو ئیمساڵ خراپ نەبووە بۆ جوتیار وەکو ئیمساڵ نەبووە یعنی بەڕاستی پشت کریاتە جوتیار جوتیار یعنی کەسێک نییە خەمی جوتیار بخوا کەسێک نییە خەمی یعنی خەمێک ئەم جوتیارە بخوا ئەم گەرمە لە کوێ ساف بکەن و بەڕاستی گەورەترین زەرەر زەرەرمەند جوتیار ئەیکا و باجەکەیدا ئێمەش باجێتێن چەند ساڵتر سێ ساڵێکی تر بێتەوە وەکو دەڕاسە ئێمەش باجێتێن خەڵتۆم نەکا ئێمەیشمان نییە. پەرلەمانتارێکی بەغدادیش ئاماژە بەوە دەکات، لەم کابینەیە هەوڵی جدی دەدەن ئەم کێشە هەڵواسراوە لە نێوان هەردوو حکوومەت یەکلایی بکەنەوە. پێویستی بە جۆرێک لە ڕێکەوتن هەیە، ئەو ڕێکەوتنانە کاتێک یەتە بواری دارایی و بواری دەوری نوێنەرانی کورد ئێمە درێغی ناکەین بۆ زانیاری جەنابەت ئێمە لە فراکسیۆنی هەڵوێستیش ئەندامێکمان هەیە لە لیژنەی کشتوکاڵ کە لەوێ یەکێک لەو ئەرکانی کە بۆ یەکلابووەتەوە مەسەلەی ئەم بابەتە مافانی جوتیارانە. حکومەتی عێراق ئامادەیە بۆ ئەمساڵ تەنها 292 هەزار تەن گەنمی جوتیارانی هەرێم وەربگرێت، لە کاتێکدا ساڵانی تر بڕی 400 هەزار تەنی وەرگرتووە، بەڵام هەرێم دەڵێت، ئەمساڵ نزیکەی دوو ملیۆن و نیو تەن گەنمی هەیە، بۆیە ئەو بڕە بە کەم دەزانێت و داوا دەکات لانیکەم بەغداد 50% ی بەرهەمەکەی وەربگرێت. سنوور کەریم، دەنگی ئەمریکا، گەرمیان.